تەبعەن پارتی گەر ئیشە بکە یعنی بەڕاستی کارێکی زۆر زۆر خراپە و هەموو خەڵکی کوردستان تێکڕا ئەو کاری قبول نیە ڕەفزە و پەکەکە لە ناو دڵ و دەروون و ویژدانی هەموو تاکێکی کوردستانە. لەبەرەوەیمان نابی لەبیرمان بچێت کە پەکەکە لە کاتی هێرشەکانی داعش چۆن بەهانای خەڵکی کوردستانەوە هاتن و بە تایبەتی لە منطقی مەخمور لە هەموو ناوچەکانی تری کە پێشمەرگە و کوردستان خەتەری لەسەر بوو. ئەو بڕیارە ئەگەر پارتی بدات دڵنیام بەدڵیان نییە، بەڵام دیارە ئیرادەیان دەستداوە، بە ئیرادەی ئەوان نییە و ئەو بڕیارە بڕیاری تورکیایە و پەکەکە ئەو شتە بکاتن بەڕاستی دەبێتە لەکەیەکی پارتی ئەو شە بکە دەبتە لەکەیەکی ڕەش بنی چوانی بۆ تا هەتایە لە بنی دەرناچێ و مێژووش شەرم لە کەس ناکاتن. ئەمن تەئکید دەکەمەوە کە خەڵکی کوردستان بە هەموو شێوازێک دژی ئەو بڕیارە دەوەستنەوە. من وەک پارێزەرێک، ڕەنگە دکتۆرێک، هەموو کەسێک، من ڕۆژانە ناو خەڵکی لە دادگاکانی لە شوێنەکانی ترین خەڵک کاتێک دەبینن گوێبیست دەبن گەریلایەک پەنجەیەکی بە خوێندێ خەڵک ناو جەرگ و هەناوی ژان دەکاتن. بۆیە هیوادارین پارتی نەکەوێتە ناو ئەو غەڵەتە مێژووی، ئەو مێژوو ڕەحمی پێ نەکاتن و ئەو ئینتیحارە بە نسبەت پارتی. هەرچەندی پەکەکە لە هەرێمی کوردستان تەواجودی هەبێت، هەرێمی کوردستان زیاتر پارێزراوتر دەبێت. ئەمن پێم وایە هەر بەبێ ئەوەی ئەمە ئێستا ئیجماعێک هەیە لە ناخی هەموو تاکێکی کورد و حزب و هێز و لایەنە سیاسیەکانیش بەشێکن لەو تاکانی کوردستان، ئیجماع هەیە لەسەر ئەوەی کە کەس ئەوەی قبوڵ نییە کە پارتی شەڕی پەکەکە بکاتن. بۆیە ئەگەر ئەویشە بکاتن هەموو خەڵکی کوردستان دژی دەوەستێتەوە. پێشمەرگە خۆی خودی پێشمەرگە شەڕی پەکەکە ناکات، ڕەنگە چەند لیوایەکی تایبەتی دەوروبەری خۆیان ئەوانی ڕێژەیە ئەوانیش هەمیان ڕەنگە لەناو دڵی خۆیان پێیان خۆش نەبی ئەو شەڕە ناکەن. بە تەئکید ئەو مەسەلەکە پەکەکەی کردووتە هەنجەت، ئەگەرنا هەروەکو ئەوەی کە نوێنەری عێراق لە ئومەم موتەحیدە سکاڵایەکی بە فەڕمی لە دژی داگیرکاری و پێشێلکارییەکانی سیادەی عێراق تۆمار کرد کە دەبێت تورکیا بکشێتەوە، ئەوە بابەتی پەکەکە ئەوە هەنجەتێکە هیچ تکەنی حەجەیە تەنها، دەنا بابەتەکەی تورکیا لەوە گەورەترە، بابەتەکە پەیوەندی بە ویلایەتی موسڵ و کۆن و سەردەمی عوسمانییەکانەوە هەیە. بۆیە ئەگەر سەیر بکەین لە هەر شوێنێک کە تورکیا هێزی بردبێ قەت نەکشاوەتەوە، خەتەرەکە خەتەرێکی زۆر گەورەیە. ئەمن جارێکتریش باسم کرد ئەگەر ئەو بابەتە ڕووبدا وای لێدێ لە ئایندە دەبێ ئێمە لە سەم باڵەخانەکانی دامودەزگاکانی حکوومەت و هێز و لایەنە سیاسیەکانیش دەبێ ئاڵای تورک هەڵبدەین.